ئێمان بۆکو گروپی پارێزەرانی سروشت نێچەرکی پەر بە پاڵپشتی دارایی دەستگای ڕوانگەیم هەستاین بە ئەنجامدانی پرۆژەی بەکارهێنانی تورەکەی خاملە بریکی فینالۆن و کیسی کاغەز. پرۆژەکە چوار ئەنیمەیشن لەخۆوە گرێت، بڵاوکردنەوە ئەنیمەیشنەکان لە سۆشال میدیا و هەروەها دوورینی 4000 تورەکەی خام و دابەشکردنی بەسەر هەڵاتیانە. ئێمە ئەمڕۆ تورەکانمان دابەشکرد بەسەر هاوڵاتیانە و ئەم پرۆسەیە بەردەوامە بێت لە هەفتەکانی داهاتووە. ژمارەیەکی بەرچاوی دیکە تورەکە شکن بەسەر هاوڵاتیان و مۆڵ نانەواخان و سەمونخانەکاندا دەستان.